ئەم ڕۆستا تاسەری هەرێمی کوردستان تاقیکردنەوەکانی وەرزی تۆمی پۆلەنە کۆتاییەکان دەستی پێکرد لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانیش بە بەشداری زیاتر لە 488 هەزار قوتابی خوێندکار تاقیکردنەوەکان لە کاتژمێر 8 سەرلەبەیانی دەستی پێکرد بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانیش چەند قوتابخانە و خوێندنگێکی بەسەر کردووە و لە نزیکەوە لە ڕۆژی تاقیکردنەوەکانی کۆڵیەوە ئەمڕۆ یەکەم ڕۆژی تاقیکردنەوەکانی پۆلەنە کۆتاییەکانە سنووری بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی زیاتر لە 488 هەزار خوێندکار هەیە و قوتابیانی خوێندکاران کە بەشداری پۆلەنە کۆتاییەکانەکەن نزیکەی 420 هەزارە 43805 قوتابی خوێندکار لە قۆناغی ئامادەیی 46 تاقیکردنەوەی پۆلی 12 وەزاریەکەن و ئەمڕۆش لە هەموو قۆناغەکان هەتاوەکو پۆلی 11 تاقیکردنەوەکانی ئەنجامن بۆ بەڕێوەبەری خوێندگاکان کە ئەمڕۆ سەردانمان کردوون هەموو پێداویستیەکانی تاقیکردنەوەکانیان ئامادە کردووە و هێڵهۆڵەکان بە شێوەیەکی ڕێکوپێک و بەهێمنانە بەڕێوە چێت. تا ئەم کاتە هیچ پەیوەندیەکم پێوە نەکراوە لە هەر 13 پەروەردەکەی سەرۆکی گشتی پەروەردەی سلێمانی و هیچ گرفتێک نەبوو. سەپارەت بە چۆنێتی بەڕێوەچوونی تاقیکردنەوەی خوێندنگە پیشەیەکان بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی ڕایگەیاند. شێوازی پرسیارەکان خۆتان زان خوێندنگە پیشەیەکان تایبەتمەندی هەندێکیان بە عەملی کارەکانی تیاکەن ئەمەش تاڕادەیەک قورسەوە مەنهەجیش جیاوازە لەو مەنهەجی کە لە خوێندنگەکانی وێژەیی و زانستیە هەیە چکەوان زیاتر ئەعتیمادیان لەسەر وەڵامانەوەی پرسیارەکانی سەر وەرەقەکانە بەڕاستی بەڵام خوێندنگە پیشەیەکان بەشی عەمەلیان هەیە و بەشی نەزەریشیان هەیە کە نەزەریەکان لەوانەیە هەندێکیان بەوێنە بکرێت کە ئەمەش ناتوانیت بڵێیت لە بەهەمان شێ وێژەوی پیشەکان بەڵام وێژەوی زانستیەکان بەڵام کارکراوە لەسەر خوێندنگە پیشەکان لە کۆنگرە باس کراوە و هەندێک ڕێنمایی دەرچوو من نامی ئێستا بیڵێم بەڵام تاوەکو نەبێ بە بڕیار و جێبەجێ نەکرێت کارکراوە بۆی هاوکارێکی زیاتری خوێندنگە پیشەکان بکرێت کە بتوانن لە بازاڕە کارەکانی خۆیان ئەنجام بدەن. سوپاس بۆ ئەم ساڵیش هاوشێوەی ساڵانی پێشوو وەزارەتی پەروەردە سەرجەم بەداویستیەکانی بۆ تاقیکردنەوەکان دابین کردو و سەرجە قوتابخانە و خوێندنگەکانیش ئامادەکاری تەواویان کردو تا تاقیکردنەوەکان بە سەرکەوتووی بەڕێوە بچێت. جێگەی باسە تاقیکردنەوەکان لە ڕێکەوتی 16/5/2015 دەست پێدەکات و 25/5/2015 کۆتایی پێدێت.